بڕیارێکی شارەوانی بۆ لابردنی عارەبانەکانی ناو بازاری قەزای کەلار نیگەرانی بەشێکی زۆر لە وڵاتیانی لێ دەکەوێتەوە و داوا دەکەن لیژنەکانی قایمقامێت و شارەوانی بە بڕیارەکەیاندا بچنەوە، چونکە تاکە سەرچاوە بۆ دابینکردنی بژێوی ژیانیان ئەو عارەبانانەیە. براخان 13 سەرخێزانم، یەک عارەبانەیەک مای ڕێمان نییە، ئیسەش دەرمانیان کردێ لە بازار، نازان ڕووی لە کوێ بکەین. دەبێن مەعاشمان بێن پێ، مەعاشمان نییە، هیچمان نییە. ئەو عارەبانەیشە یەک دینارێ نییە لە ماڵمانە، بەخوا فەرزی عار کیلۆی شەکەر قوتیە زەید نییە لە ماڵمانە. ئێ بۆ ئەمانە پێکەن هەسین دزی بکەین. بەهۆی ئەو بڕیاری کە بەرپرسانی ئیداری لا قەزای کەلار دەریان کردووە بۆ لابردنی عارەبانە و زیادەڕێوەکانی ناو بازار، چەندین ناوڵاتی بێکار دەمێنەوە، چونکە وەک خۆیان دەڵێن چەندین ساڵە لەسەر ئەو کارە دەژین و ئێستاش ڕێگەیان پێ نادرێ لە نێو بازاردا کار بکەن. لە هەنێ شوێن بڕیارەکەیان جێبەجێ کردووە و بە هەنێ شوێن جێبەجێ نەکرا. ئێمە وەکو ئەم بەقاڵانەی کۆڵانی مزگەوتەکە نزیکەی 200 بەقاڵەوە گشتیان بێکار و کاسبی کردووە. سەرۆکی شارەوانی و قایمقامی قەزای کەلار جەخت لەوە دەکەنەوە کە ئەو بڕیارەی داویانە لە بەرژەوەندی هاوڵاتیانە بۆ زیاتر جوانترکردنی سیمای شارەکەیە. مەبەست لێ تەنها ئەوەیە کە شار جوانکەینەوە، سیمای شار جوانتر بکەینەوە، شارستانێتی تری بکەین، گلەیەکانی خەڵک نێلین. لەگەڵ ئەوەش ئێمە لەگەڵ ئەوانی نانی کەس ببڕێ لەو دەزیێڕ و کاسبکارانە. ئەمە بۆ مەسلحەتی گشتی، بۆ مەسلحەتی ئامە. ئێمە بە پێیتوانە ئەوانەی کە شوێنیان نابێتەوە یاینە بۆی کاسبکارەکانیش زەرەرمەند نەبن، شوێنیان بۆ دەستشانەکەی مەسلەی زیادەڕەوی دوکانەکانەوە تەجاوز زەهارێکەوە دوکانێکی خۆی هەیە، ناکرێ سەر شۆستە شەقامەکانیش داگیر بکە، ئەوانە ئەبێ بچنە شوێنی خۆیان لە ناو دوکانەکانی خۆیانە کار و کاسبی بکەن. بڕیارە ڕۆژانە لیژنەکان بەنێو بازاردا بگەڕێن بۆ ئەوەی ڕێگر بن لەهەر سەرپێچیە کە لەلایەن دوکاندار و عارەبانەکانەوە دەکرێ و بڕیاریشە ئێستزایەوە کەسانە بدرێ کە پابەند نابن با بڕیارەکانی ئەو لیژنەی کە دانراوە بۆ سەرپەرشتیکردنی نێو بازاڕی کەلار. دڵشاد سەیدعەلی، کەناڵی ڕێگا، کەلار.